زۆر زۆر بەخراتنی تینی گەنجانی کاک جەمالی علی هینا دەکەین کە ئەمڕۆ لە شای دەربنی خانەوە هاتوون بۆ گوندەکەمان بۆ ناحەکەمان نەحی باوەخوشێن کە هەستاوە بە دابینکردنی تەواوی پێداویستەکانی پۆلی یەکەمی قوتابخانەکەمان لە کە خۆی لە جانتاو جلوبەرگ و قرتاسێ دەبینێتەوە. بەڕاستی کارێکی زۆر جوانیان کردووە و زۆر خۆشحاڵین و هیوادارین جەنابیان هەروە بەردەوام بێ لەم کارە خێر و جوانانە و دووبارە و سێبارە هەر بەخێراتن دام دەکەین و هیوادارین. دایکان و باوکان خۆشەویست، خوێندکارە عەزیزەکان بەخێر بێن. سەرسەرووشتە چاوان. ئێمە وەکو تیمی گەنجانی ڕاستەوخۆی کاک جەمالی عەلی نینا کەسایەتی دیاری کۆمەڵایەتی و سیاسی ناوچەکە پێمان خۆش بوو بۆ دەستپێکی ساڵی نوێی خوێندن دەست و دیاری تیمەکەمان کاک جەمال بگەیەنی بەسە بۆ سەرجەم خوێندکارانی قۆناغ یەکی سەرەتایی بەبێ جیاوازی چین و لایەن بە هیوایان دیارەکانیان بەدڵ بێت و سەرکەوت. چالاکەکان خۆی لە بەرژەوەندی گشتی ئابینێتەوە.